بله طبعا تیمێکی زۆر هەم لە شارەوانی و هەم لە بەرگری شارستانی هاتوونەتە نێو قوشتەپە بۆ پێیکە ئاوێکی زۆر لێرە لولی خواردبووەوە بە تایبەت لەم گەڕەکوبانە کە تا کەمێک لەمەوبەرش یعنی تا چەند کاتژمێرێک لەمەوبەرش ئێرە ئاوێکی زۆری لەبوو ئێستاش لە دیمەنەکان دیارە هەر قوڕ و لیتە لە نێو کۆڵانەکانن ئەمە پاش ئەوەی کە بە شۆفڵ و بە حەفارە و بە گرێدەر ئەم ناوچانە هەمووی پاکرایەوە بەڵام دیارە ئێشتا هەر پاشماوەی لافاوەکە لێرەیە ئەم ماڵانەی لێرەن یعنی زۆربەیان زەرەر و زیانی مادیان پێگەیشتووە یعنی گەڕەکەکە خۆ تەزانی گەڕەکێکە تا ڕادەیەکەوانی کە لێرەن خەڵکانێکی هەژارن و دەڕووی بەبڵێندارەوە کەم دەرامەتن تا ڕادەیەک یعنی زەرەر و زیانەکان ڕەنگە بۆمان کەمێک قورستر بێت چی زەرەرێکت پێگەیشت چۆن بوو لافاوە وەڵا برام لەگە تەقەی بە خەبەر هاتم سەعات چەند سلای برام ئەو نامارەکە هەمووی ئەوە بۆ زەخیرە و سەلاجە منزەمی دەبوو سارەکەشم بخۆی نازانم ئیژدەکە یان نا وڵا بردمە و پەنایی پاشی بارانەکە بڕێکەوە بردمە و پەنایی وڵا برام ئەو تا پێشبینەکە نیمەتر لە ناو زۆر لە نۆمەکەی بوو ئیمان بەرزترە مە دوو زارتکە لافەوەسای نەگەیشتە من لەو لێرە نەهاتی لێمە نهاتی مەمە جێگامان بەرزە بەس ئیش خۆیە خۆشە طبعاً جنابت کە ئەم نەخۆشی و خاوەن پێداویستی ئینشاءەڵا خوای گەورە تاویزەکە سوپاس دەکەم دوا ناخۆشی کەوێ بەڵام ئەمەی کە ڕوویدا ئاوەکە ئەوەی کە هات لەو بەرەوە هات یان لەم بەرەوە هات نا ئەلێرە ئەلێرە هات هەل لە بەرەهات و چین مەچین کە زیاد دەبوو بەسەکەت هەل لە ئەو مارانە کە هات ئەوان پڕ دەبوو پەنگاوی دا و ئەلوتکە دەڕۆیت هەنیان ئەو هەوەچ قاندرمەی هەتا گەیشت ئاخری من لە ماوەی چەندێکە چەند دەقەیەک نەکرد ماوەی ئەمن دەرێم بەرای جیان ئەمن کە بە خەبەر هاتم نیومەتلان دیوخانەکەی بوو هەتا گەشت بە سەربانی سەرۆش فول بوو ئەرێ وەڵا وەڵای دوونی بوو ئاوەکە هات لە دەرکەی ئەمەیاندا تەقا ئاکرا خەڵک بە خەبەر بێتەوە وەڵای تر هاتمە دەرەوە سەهارم نیوەی بوو بۆ ئاو بەس لێ ڕاگەشم سەهارەکەم دەرکەم